ئەمڕۆ شەوەرێکمان هەیە لەسەر بابەتی خواردن، بەڵام پێشەوە من ئەمڕۆ هەر لە خۆم وەستا بووم بە بابەتێکەوە، یعنی مێشکم سەرقاڵی ئەوە بوو. ماوەی پێش ئێستا شتێک بڵاو ببەوە، ئەیوت کۆرسی ئاشبوونەوە لەگەڵ خودا، کۆرسی ئاشبوونەوە لەگەڵ خودا. ئەمانە بە حساب عاجز بوون لەگەڵ خودی خۆماندا و چۆن خۆمان لەگەڵ خۆمان ئاش بکەینەوە. تۆ عاجز بووی لەگەڵ خودت؟ نەوەڵا، من مەبەستەکەی من لەوە بوو لە نێو تۆڕە کۆمەڵاتیەکاندا شتی تەنز ئامێزی زۆر خۆشی لەسەر دروست بوو. یەکێکەیە، باوەڕکە ناوەکەی نازانم، گەنجێکە، شتێکی زۆر جوانی کرد بۆ هەنێک کەفی لە خۆی یابوو بەزلە لە خۆی ئەی چییە چیەی بابا، ویستومە بچمە کۆرسی ئاشبوونەوە لەگەڵ خۆما، بۆم دەرکەوتەوە زۆر دوژمنی خۆمم. هەی تازە ناتوانم دوژمنداری لەگەڵ خۆمان پایە بووە. لەبەرەوە زۆر جاریش بۆی تۆ بگەڕێتەوە بۆ زانست، بگەڕێتەوە بۆ بابەتانی کە بە شێوازێکی ئەکادیمی تاوتوێ کرێ، ئەم بەرنامەیەتان بەسە بۆ ژیان. بە دڵنیایەوە. تا گەر تۆ ڕۆژانە لەگەڵ ئێمەیا بیت، دڵنیا بە هیچ یەکێک لەو کۆرسانەت پێویست نابێت. بەڕاستی هەندێک شتێ بەس ناوە. کۆرسی ئاشبوونەوە لەگەڵ خود، دکتۆر کەریم قەرەچەتانی بۆ خۆی لە نێو کورساتا باسی کرد، وتی شتێک نییە ناوی ئاشبوونەوە لەگەڵ خودا بێ. شت هەیە بۆی کە مرۆڤ کەڤەری نەنگیەکانی خۆی بکات، بیەوێت چاکیان بکاتەوە، بەڵام شتێک نییە بۆی کە مرۆڤ خودی خۆی لەگەڵ خۆی. ڕاستە زانستێکیش هەیە پێڵەن communication ی خودی، ئێمە خوێندوومانە لە زانکۆ، بەڵام communication بە مانای ئەوە نا کە تۆ بە تەنها لەگەڵ خۆتا قسە بکەیت. لەگەڵ خۆتا بدوێ باشترین شتە، مرۆڤ گەر لەگەڵ خۆیا بدوێ بڵێ من ئەمە ئەکەم ئەوە ئەکەم هەڵەسم بەم کارە، ئەمە شتێکی باشە، بەڵام بۆ دەرەوەی خۆت، واتا بێت لە خۆتەوە دەربچێ شتەکە. من ئەمڕۆ بڕیارەدەم بێم، بەیانی بڕیارم ماوە ئەمڕۆ لە بەرنامەکەیا زۆر زۆر باش دەرکەوم، زۆر زۆر باش بم، بەڵام ئەبێ لە بەرنامەکەیا پێمەوە دیار بێ، ئەتۆ communication ەکە هەنگاوێکی تری نابێ. لەبەرئەوە زانست هەمیشە وا باسی ئەکات و هیوادارین بە هەندێک بابەتی نێو تۆڕە کۆمەڵاتیەکانیش ڕەنگە خاڵەتیان بینەری ڕۆژێکی نوێ بن. جا با بچینە لای تەوەرەکان. لای تەوەرەکان، وەکو تۆ وتت ئەمڕۆ تەوەرێکمان هەیە لەسەر باسکردنی خواردن و خواردنەوەکان بە گشتی، بەڵام بە تایبەتتر ئەمڕۆ باس لەوە ئەکەین ئەو سفرە و خوانەی کە ئێمە ئامادەیەکین بۆ ژەمە خواردنەکان، با بزانین چ کاریگەریەکی هەیە لەسەر جەستەمان و بە تایبەتتریش لەسەر زیادبوونی کێش کە ئێستا یەکێکە لەو گرفتانەی کە زۆرێک لە هاوڵاتیان بەدەست زیادبوونی کێشەوە ناڵێن، چونکە زانین قەڵەویش یەکێکە لە نەخۆشیەکان و هەروە خۆشی هۆکارە بۆ توشبوونی هەریەک لە ئێمە بۆ زۆرێک لە گرفت و نەخۆشیەکان کە هەیە. بۆیە گرنگە بزانین ئەو خواردنانەی کە ئێمە ڕۆژانە بەکاری هێنین چ سوودێکی هەیە چ زیانێکی هەیە، کام خواردنانەن کە ئەبێتە هۆی زیادبوونی کێشمان، یاخود ئاری زۆر کات دەڵێن وەرزەکانیش گۆڕانکاری وەرزەکانیش ئەمە کاریگەری هەیە لەسەر زیادبوونی کێش. با بزانین لە ڕووی زانستیەوە وایە کاریگەری وەرزەکان چییە لەسەر کێشی جەستە بە شێوازێکی گشتی، بۆ ئەوەی کە ئێمە زۆر بە چڕ و پڕی لەسەر ئەم بابەتە زانیاری وەرگرین. ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری زۆر بەڕێز پڕۆفیسۆری یاریدەدەر دکتۆر محەمەد جەباریمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی بواری خۆراکن، بە خۆشحاڵی ئەمڕۆ لەگەڵمانە. فەرموو دکتۆر. فەرموو دکتۆر گیان. بەخێر بێیت. سڵاو. بەخێر بێیت دکتۆر گیان. سڵاو لێ بێ، بەیانی باش دکتۆر. زۆر بەخێر بێیت سەرچاو. بەخێر بێیت. زۆر زۆر سوپاستان دەکەم. تەندروستیش باشە دکتۆر؟ الحمدللە ئێوە باشن؟ زۆر بەخێر بێیت سەرچاوان دکتۆر گیان. بژیت. زۆر مەمنون. دکتۆر دەستپێکی گفتوگۆکانمان ئەمەوێ لە وەرزەکانەوە دەست پێ بکەم، وەرزی گەرما و وەرزی سەرما و ئەم بابەتانە هیچ پەیوەندیەکیان هەیە لەسەر کێشی جەستە؟ بەڵێ دەست خۆش. تەبعەن بە ناوی خوای گەورە و میهرەبان. بابەتەکە وا لێ بکەین بابەتێکی گرنگە بەڕاستی. بێگومان. خۆی باسی کێش بکەین. بە مەوزوعەکەی ئێمە بە بابەتەکە لەسەر قەڵەوی یانی کێش بێ بە تایبەت قەڵەوی. قەڵەوی بە پێی دوایین زانیاری یانی دوایی داتا ئێمە بەشدار بووین لەو داتایە لە 2025 مانگی سێ بڵاو بووەوە لە گۆڤارێکی زۆر بەناوبانگە، قەڵەوی لە مناڵە و قەڵەوی لە گەورەیشە لە ساڵی 1991 ەوە بۆ 2021 بۆ 2050 سێ ئەوەنە زیایی کردووە بە کوردستان و عێراقیشەوە و ئەو ڕێژەیە تەقریبەن ئێستە بووە بە چی؟ ڕێژەکە یانی وای لیهاتووە ڕێژەی قەڵەوی زیا ئەبێ و ڕێژەی کێش کێش زیایی، ئێمە کێش زیاییمان هەیە و قەڵەویمان هەیە. کێش جیاوازیان چیە کێش زیایی و کێش قەڵەوی؟ زیایی ئەوەیە کە هێشتا نەڕۆشتەتە ئاستی قەڵەوی بە پێی ئەو. کە کێشی زیا بوو قەڵەو نیە دکتۆر؟ وەکو وەکو پێناسە پێناسەی قەڵەوی ناکرێ چونکە ئێمە ئاراستایی جسم لەشمان هەیە کە پێوترێ body mass index، ئەگەر لە سەروو سیەوە بێ پێوترێ قەڵەوی، ئەگەر لە خواری لە سەروو 25ەوە بێ هەتا 30 بێ پێوترێ کێش زیایی. ئێمە مشکلەکەمان لە کوێیە؟ گرفتەکە لەوەیە ئەو کێش زیایە کێش زیایی بەرەو با بڵێین بەرەو کەم بوون ئەڕوا قەڵەوی بەرەو زیاتر بوون ئەڕوا و وەکو وتم سێقا زیایە زیابێ ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم با ئێمە ئێمە یعنی لەسەر بنەمای ڕێکەوین خودی خۆی کێش زیایی یان قەڵەوی یەکسانە بە چی؟ یەکسانە بە ناهاوسەنگییەک لە نێوانی خواردن و سوتانی لەشە واتە مەسەلەن بۆ نمونە ئەگەر نەفەرێ لە ڕۆژێکا لەشی 70 کیلۆ بێ پێویستی بە 2500 کیلۆ کەلەری بێ لە ڕۆژێکا باشە. ئەگەر بێت و ئەم 2500 کیلۆ کەلەریە 3000 کیلۆ کەلەری بخوا یان ئەوەتا بۆ نمونە 2800 کیلۆ کەلەری بخوا لەشی ئەڕا بۆ کوێ لەشی ئەڕا بۆ کێش زیایی و قەڵەوە بێ. یانی زۆر زۆر ئاسانە باشە ئەگەر بێت و طبعا ئەمە کۆمەڵی فاکتەر کاریگەری لەسەر ئەم دوو ئەم دوو ئەم دوو تەرازووە ئەکا یانی ئەم دوو دەفەی تەرازووە ئەکا دەفەی یەکەم کە خوا خواردنە و دەفەی دووەم کە سوتانی خواردنەکەیە باشە گرفت گرنگیەکەیان لە کامەیە گرنگیەکەی ئەوەیە کە ئێمە هاوسەنگیەک ڕاگرین لە نێوانی خواردن و سوتان چونکە کە کامیان زیا بکا ئێمە لە مناڵا ئەگەر ئەگەر خواردن زیا بکا موشکیلەی نیە تا ڕاددەیەک بەس نەبێ بە قەڵەوی کێ لە مناڵا سەیرەکەین ئەمەیان پۆزەتڤ بێ واتە ئەگەر بێت و خواردنیش زیا بێ باشترە بۆ تەندروستی مناڵەکە چونکە پێویستی پێیەتی وزەی زیاتر پێویست پێیەتی بۆیە ئەم هاوسەنگیە گەر ئێمە ئێمە ڕێکەوین بەو شێوازە ئەگەر ئەم هاوسەنگیە ڕاگرین کێش وەکو خۆی ئەمێنێتەوە یانی نەفەری وا هەیە چەند ساڵە ئەلێ من 20 ساڵە وەکو خۆم وام یانی هەر 70 کیلۆم 80 هین 72 کیلۆمە ئەوە بڕۆم بۆ هاوسەنگی 69 ڕاگرتووە. بۆ لەبەرئەوەی هاوسەنگیەکی ڕاگردووە لە نێوانی خواردن و خواردنی با بڵێین خواردنەکە و لەگەڵ سوتاندنەکەی. جا چۆن ئەو هاوسەنگیە ڕائەگیرێ دکتۆر ئێمە چۆن بزانین بۆ نمونە ئەو هاوسەنگیەمان ڕاگرتوە؟ قسەیەکی زۆر یانی زۆر موهیمە و زۆر ئاسانیشە چۆنە بەسەلەن بۆ نمونە تۆ کێشت 70 کیلۆیە باشە. باشە هەفتەیەک سەیرەکەی لە خۆتا بۆی چکە قورسە تۆ بڵێ وەڵی من کەلەری حەسابەکەم و نازانم چی بەڵام لە مانگێکا دوای مانگەکە کە خۆتە کێشی ئەگەر زانیت 5 کیلۆ زیاد کردووە ئەگەر زیانی چەوری ورگە بۆ دروست بووە مانای وایە ناهاوسەنگیەک ڕووداوە لێرەیە ئەوش لەو کاتەیە تۆ خۆت ئەبێ ئاگادار بی خواردنەکەت کەم کەیتەوە فە بۆ دابەزاندنی کێشەکە و بۆ ئیسە دێنە سەر مەوزوعی با بڵێین کاریگەری نەک با بڵێین وەرزەکان لەسەر ئەو بابەتە بەڵام بۆ بۆ هاوسەنگی بۆ بزانین ئەمە بۆ ئەم هاوسەنگیە زۆر زۆر ئاسانە هەستان پسپۆرانی خۆراک وتیان بزانم باشە ئێمە چۆن وا لە لەش بکەین کێشی دابەزێ واتە ئەم هاوسەنگی ئەبێ چی بکرێ لەو کاتێ ئەبێ وزە کەم بکەینەوە هەستان چیان کردووە کۆمەڵێ جۆری خۆراکیان دروست کردووە یان کۆمەڵێ ڕجیمی خۆراکیان دروست کردووە ئەم ڕجیمە خۆراکیانە بۆ فترێ بۆ ماوەیەکی کەمە هەندێکیان بۆ بۆ ماوەیەکی کەمە لەبەرئەوەی دەستکاری کردنە لەسەر دەستکاری کردنی ڕێژەی پرۆتین و شەکر و چەوری چونکە دەست ئەبێ دەستکاری بکەی هەندێکیان بۆ نمونە وتیان چی با ڕێژەی پرۆتین لە خواردنەکە زیاکەین واتا پێوتری ئەو خواردنەی کە ئەیخۆی زیاتر پرۆتینی زیاتر تیایە چەوری کەمتر تیایە لەگەڵ شەکرە سەیریان کرد کێش دابەزێ بەم شێوازە کێش دابەزێ هەندێکیان ڕجیمێکی تریان سین دروست کردو بوو بە ناوی کەمکردنەوەی چەوری کەمکردنەوەی چەوتیان باشە با چەم چونکە ئەگەر تۆ ئێمە چەوریمان کەم کردەوە ئەبێ چی بکەی ئەبێ ڕێژەکانی تر زیا بکەی سەیریان کرد ئەم ڕجیمەیش سەیرەکەن کێش دائەبەزێنێ باشە ڕجیمێکی تریان دۆزی وتیان با ئێمە شەکر کەم کەینەوە واتا کاربۆهیدرات کەم کەینەوە سەیریان ئەوەی کە کاربۆهیدرات کەم کرەوە ناوی کیتۆیە واتا وتیان با دوو دوو ڕجیم هەیە یەکیان پێوترێ ئەتکن یەکیان پێوترێ کیتۆ بابەتەکە ئەمەیە شەکریان کەم کردەوە و سەیریان کرد کێش دابەزێ. ڕجیمێکی تریان دروست کرد ئەویش ئەوە بوو بەس دەستکاری کەلەریان کرد ها وتمان ئێمە کەلەری چی یانی وزە یانی تۆ مەسەلەن وەک وتم 2500 کیلۆ کەلەریە سوتانەکە و خواردنەکەی کەم کرد کەمتر کردەوە لە مانگەکەیە یا لە ڕۆژەکەیە بۆ مانگەکە سەیرەکەن ئەویش کێش دائەبەزێنێ باشە لەناو ئەم هەموو ڕجیمەیە لەناو ئەم هەموو ڕجیمەیە. ویستیان بزانە کامەیان باشترینیانە و بۆ مەدایەکی دوور، چونکە ئەوانەی کە من باسم کرد، ئەوەی کیتۆیە، ئەوەی کەمکردنەوەی چەورییە، ئەوەی پرۆتینە، ئەمانە ناکرێ بۆ بەرنامەی ژیانت بێ، وایە. چونکە دەستکاریکردنی ئەم ڕێژەیە خەتەرە لەسەر لەشی مرۆڤ. ماوەی هەیە، کاتێکی دیاریکراوی ماوەیەکی هەیە و هەتاکوو تۆ بۆ دابەز بۆ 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 هەدەفێکە، بەڵام سەیریان کرد چییە؟ باشترینیان کامەیە؟ باشترینیان ئەوەیە کە تۆ بە مامناوەندی بەس کەلەرێکە و کەم کەیتەوە و پارێزگاری لەسەر ئەو ڕێژەیە بکە، چونکە ئەو ڕێژەی کە دانراوە لە شەکر ئەبێ 45% بێ و لە پرۆتین ئەبێ 15% بێ و لە چەوری ئەبێ ئەبێ 25% بێ، ئەمە ڕێژەیەکی هەموو زانایان کۆکن لەسەر ئەم بابەتەیە، هەسان ئەو بەرنامەیە. باشترین بەرنامە بوو هەتا ئێستاکە بۆ دابەزاندنی کێش بۆ پارێزگاری لە کێش. باشە ئێستا پرسیارەکە لێرەیە من زانیمان باشترین چونکە بۆ فەت بۆیە پێوترێ Mediterranean diet ئێستا باشترین ڕجیم لەسەر با بڵێین کوی زانیان لەسەرین کە پێوترێ Mediterranean diet ئەو Mediterranean diet ە چییە؟ خواردنێکە دەوڵەمەنە بە خواردنێکی هاوسەنگی سەر سفرەکەی خۆمان و تەواو. تەواو. باشە بەڵام ئەوەیە کە کالەریەکانی کەمترە لەسەر ئاستی پێویستی خۆت. باش. باشە ئێستا دێینەوە سەر ئەم بابەتەی تر کە سوتاندنەکەی ئێمە وتمان سوتانمان هەیە سوتانی خواردنمان هەیە و خواردنەکە خودی خۆی نەفەری وا هەیە. دێ بۆ لای ئێمە مەسەلەن بۆ نموونە ئەڵێ وەڵای من تەحەم من بمکوژە ناتوانم خواردن کەم کەمەوە ناتوانم. جا حەلیان چیە دکتۆر؟ ئاها ئەڵێ ئەڵێ مەس بۆ لەبەرئەوەی ناتوانێ ئەڵێ تۆ پێی بڵێ بڵێ برنج مەخۆ مەسەلەن بۆ نموونە یان پێی بڵێی نان مەخۆ یان بڵێ پێی بڵێ شیرینەکە ئەڵێ ناتوانم کە وتی ناتوانم حەلەکەی چییە؟ حەلەکەی ڕێگایەکی تر ڕێگاکە چیە ئەویش ئەوەیە کە تۆ دەست بەری بۆ دەرمان باشە دەرمانی بیتێ باشە من دایمەن ئەو پرسیارە ئەکەین دایمەن ئەو پرسیار ئایا دەرمانەکە کێشت دائەبەزێنێ یا کەمکردنەوەی وزەکەیە کێشت دابەزێنێ خودی خۆی کەمکردنەوەی وزەکەیە کێشت دابەزێن یعنی معادلەیەکی زۆر ئاسانە زۆر ڕاست تۆ ئەگەر ئیرادە و هەبێ خواردنەکە کەم کەیتەوە کێشت بە بە جوانی دائەبەزێ بەڵام ئیرادەو نەبێ ئێمە ئەڕۆین بۆ چی ئەڕۆین یەکەم خاڵ ئەڕۆی بۆ چی ئەڕۆی بۆ دەرمان دەرمان چیو لێکا ئەڕوا دەرزیەک وەرەگرێ حەف هەفتەی دەرزیەک لە خۆیەدا وای لێ ئەکا کە خواردن ئەبینێ دڵی لێ دێتەوە ئەوە وای لێکا کە خواردن ناخوا خواردنی نەخوارد کێشی دائەبەزێنێ ئەم ڕێگایە چارەسەری نەبوو ئەڕا ئەڕۆین ئەبۆ ئەڕۆینە ڕێگایەکی تر کە پێی ئەوترێ ڕێگای نەشتەرگەرییە. نەشتەرگەرییەکانیش ئەبێ بە دووسێ بەشەوە، باڵۆنە، بڕینی گەدەیە، ڕێڕەو گۆڕینە. دایمەن ئەو پرسیارە ئەکەین ئایا نەشتەرگەرییەکەیە کێشت دائەبەزێنێ یا کەمکردنەوەی وزەکەیە کێشت دائەبەزێنێ؟ نەشتەرگەرییەکە نییە. نەشتەرگەریەکە واو لێکا کە وزەو کەم بێتەوە. کە وزەو کەم بوو دوای ئەوە کێشت دابەزێت. باش باشە دکتۆر هەندێک کەس ئەڵێ بونیاتمان وایە ئاو بخۆین قەڵەو بین بالضبط. یانی تۆ باست کرد ئێمە ئیش لەسەر ئەو Mediterranean diet ە ئەکەین کە باشترینیانە و کەم کردنەوەی ئەو بڕەیە کە ئەیخۆیت کە لە لە زمانێکی لە هینی خۆتایە ئا بە ئاسانی. ئێ وەڵێ من ئاویش بخۆم قەڵەو بم ئا بەڵێ. یانی تا چەند ڕادەی باوەڕبوون بەو کردارەی کە ئەیکەی بەو ڕێجیمەی کە ئەیکەی وا ئەکات تۆ بەڕاستی دابەزی. نا قسەیەکی ئەگەر جوانە. بڕوات پێی نەبێ ڕەنگە هەر سوودیشی لێ نەبی. پرسیارێکی زۆر گرنگە. خۆی خودی خۆی نەفەری وایە فعلەن وا ئەڵێ ئەڵێ ئێمە چی ئەخۆین مەسەلەن ئاو ئەخۆین قەڵەو ئەبین خۆی بەو مەعنایە نییە بەڕاستی وایە. خودی خۆی لەسەر پرۆسەیەکی ژیانی ڕۆشتووە خواردنی زوو خواردووە چەوریەکانی بۆ دروست بووە ئیسە بێمەوە سەر ئەو بابەتێ چەوریەکان بۆ دروست ئەم خانە چەوریەکان دوو خانە چەوریمان هەیە لە لەشایە خانەیەکی چەوری پێوترێ خانە چەوریە قاوەیەکان خانە چەوریە کیترمانەیە خانە چەوریە سپیەکان ئەها ئینسان کە قەڵەو بوو چەوری زۆر بوو خانە چەوریە سپیەکانیان بۆ زیا ئەبێ ئەم خانە چەوریە سپیانە باش نین. ئەم خانە چەوریە سپیانە زۆر باش نین بەڵام خانە چەوریە قاوەیەکان باشن بۆ؟ چونکە مەکینەی سەرف کردنی وزە لە خانە چەورە قاوایەکانە. بێگومان. ئەو کەسانەی کە بەو شێوازەن با بڵێین ئەها هەندێک هەندێک ئەڵێ ئێمە قەڵەو نابین ئەسڵەن. ئەڵەونە سەیرەکەی ڕێژەی خانە چەوریەکانیان زۆرە باشە و لە بیریشمان نەچێ هەندێک کەس خودی خۆی وەکو پێوترێ ئۆبجین هەر ویراسییەن خا هەڵگری جینی قەڵەویە یەعنی ئەبێ ئاگاداری خۆی بێ لە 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 بیدایەتەوە ئەمجا بێمە سەر ئەو بابەتەی کە خانە چەوریە خانە چەوریەکانە وەرزەکان کاریگەری لەسەر ئەم خانە چەوریانە ئەکەن یعنی مەسەلەن بۆ نمونە ئێمە لە با بەسی باسی وەرزی زستان بکەین لە وەرزی زستانە ئێمە چیمان هەیە خۆشە بێ و وەرزی زستانە ئێمە چیمان هەیە هەندێک کەس لە وەرزی زستانە سێرەکەی کێشی چییە بێ کێشی قەڵەوە بێ هەندێک کەس سێرەکە کێشی دابەزێ بۆچی کێشی قەڵەوە بێ لەبەرەوەی ئێمە ئیشی دەرەوەمان کەمە بێ زیاتر ئیشی ماڵەوەمان زیاترە خەڵک ناڕاتە دەرەوە لە لە زستانە بۆیە ئیشی زیاتر ماڵەوەت زۆرە بێ ئێ تۆ فەترەی شەویشت درێژە خواردنت زۆرە بێ یان نا؟ خواردنمان زۆرە بێ فە بۆیە کە خواردنت زۆر بوو لە وەرزی زستانە و خواردنەکەیش خواردنی چەورە یانی تۆ لە زستانە حەزت لە سەر و پێ و قەل و قاز و ئەمانەیە فە بۆیە لە زستانە مرۆڤ چیە بێ زیاتر خواردن زیاتر ئەخوا بۆیە هەندێ کەس قەڵەو ئەبێ کێشی زیا ئەبێ بەڵام لە بینراوەتەوە لە توێژینەوە زانستیەکانا سەرما ئەم خانە چەوریە قاواییانە چالاکتر ئەکەن. باش. بۆیە ئێمە وتمان لە بیدایەتەوە چەنێک ئەو سوتانی خواردنە چالاک بکەین ئەوەنە ئەگەری دابەزاندنی کێشمان باشتر و محافز پارێز پارێزی لە کێشمان زیاتر ئەبێ. ڕاستە. بۆیە لە زستانا ئەم خانە چەوریانە چالاکتر ئەبین بۆیە هەندێک کەس ئەڵێ ئەڵێ وەڵایی بە ئاو سەرد خۆت بشۆ باشترە بۆ مەبەبتەکە لەوەیە لە کوێیایە بۆ لەبرەوەی ئەم خانە چەوریانە قاوەییانە تۆزێ چالاکتر ئەبن بینراوەتەوە خودی خۆی ئەم خانە چەوریانە وەختی خۆی لەوەیە بم 50 ساڵ بەلەیسە وایان زانیوە بەس خانەیەکی چەوریە نەخێر ئەم خانە چەور بۆچی قەڵەوی موشکیلەیە لەبەرئەوەی یانی ئەم چەورێ چەورێ با بڵێین خانە چەورە سپیەکان هەبێ بۆ خراپە بۆ مشکیلەیە لەبەرئەوەی ئێستا کۆمەڵێ هۆرمۆن ئێستا بینراوەتەوە توێژینەوەکان سەلماندی کە کۆمەڵێ هۆرمۆن و دەر دەر ئەدەن ئەم هۆرمۆنانە ئیلتیهاب دروست دەکەن مشکیلە بۆ ئینسان دروست دەکەن چەوریەکانی زیاد دەکەن بەڵام چەوریە قەڵەویەکان وانیە دژە ئیلتیهاب باش زۆر باشە ئینجا دکتۆر ئێستا لە هاوینە. ئەم مۆبایل و ئامێرە زیرەکانەی کە پێمانە ئەتوانی هەر لە ڕێگای ئەوانەوە جۆرەها سیستمی خۆراک دانێین و بۆ نموونە جۆرەها ڕێجیمی جۆراوجۆری تیایە کە ڕەنگە feedback یش هەبێ چەنەها خەڵک سوودیان لێ وەرگرتبێ بەڵام بەڕای بەڕێزت ئەمە ڕێگایەکی دروستە من لە ڕێگای social media وە بە دوای سیستمێکی خۆراکی تەندروستا بگەڕێم بۆ ئەوەی کە کێشی جەستەم دابەزێنم یاخود نەخێر کۆمەڵێک پشکنین هەیە کە ئەبێ من بیکەم بۆی بزانم لەگەڵ جەستەی منە کام جۆری سیستمی خۆراکی بۆ من گونجاوە ئینجا بتوانم بەکاری بێنم؟ دەست خۆش ئەو هینانە ئەو جۆرە با بڵێین پرۆگرامانە ئەبێ ناوەندێکی زانستی دەری کردبێ بەڕاستی یانی ناوەندێکی زانستی مەسەلەن بۆ نمونە ئێستا زانکۆکان زانکۆکانی دنیا من لە زانکۆکانی دنیا بوومە بەڕاستی ئەو زانکۆندە وەکو پرۆژەیەک خوێنکارێکی ماجستێر یا خۆنکارێکی دکتۆرا یانی مەرج ئەکەن بەسەریا کە پرۆژەیەک بکا ئەم پرۆژە پرۆژەیەک سەرەکەی app ێک دروست دەکرێ ئەم app ە دروست دروستێکەن یەکی هەندێک جار بۆ بۆ شەکرێ بۆ نەخۆشی شەکرێ و هەندێک جار بۆ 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 هەڵبژاردنی خۆراکێکی تەندروستە فعلەن یارمەتی ئەدا. فعلەن یارمەتی ئەدا وە شتێکی باشیشە بەڕاستی. باشە لە خۆمانەوە دکتۆر بیکەین بەبێ ئەوەی هیچ پشکنینێکمان کردبێت چونکە ڕەنگە زۆر کەس هەبێ نەخۆشیەکی درێژخایەنی هەبێ گرفتێکی تری تەندروستی هەبێ لەبری سوودی پێ بگەێنێ ڕەنگە زۆر کات تووشی کۆمەڵێک نەقسی ڤیتامینات و کانزا و بابەتانەشی بکا. دەست خۆش کە وتت نەخۆشی پێویستی بە پسپۆڕە کە وتت نەخۆشی پێویستی بە پسپۆڕێکی خۆراک یارمەتی ئەوەی با. با بەکاری بێنێ بەڵام بە یارمەتی پسپۆرێکی خۆراک یا پسپۆرێک لەو بوارەیا بێ یارمەتی با بۆ ئەوەی بەسەرەوە نە ڕێگاکەی پێ نیشان دا بزانە کامەیان هەڵبژێرێ بۆ ئەوەیان خودی خۆی ئێمە وەکو وتمان هەر لە بیدایەشتە وتمان وتمان دابەزە یانی با بڵێین پارێزگاری لە لەشی مرۆڤ یەکەم خۆراکێکی هاوسەنگی کە لەسەر سفرێ دادە لانە ئێمە موشکیلەمان وەڵاهی دووبارە دووبارە یانی زۆر زۆر دووبارەیەکەین ئێمە کێشەمان لە لە بەینە خۆراکەکانە لە خودی خۆراکەکە نییە یانی کێشەمان لە بەیانانا نییە تۆ چی ئەخۆی تۆزێک نانێکی گەرمی تەواوە خۆیت یا هێلکەیەکە خۆی یا. یا ماستێکە خۆی یا ئەمەی کە لە بایەنانە هەیە. کێشەمان لە دوای ئەوەوە چی ئەخورێ؟ کێشەمان لە شیرینی و شەربەت و کولیچە و کێک و پاقلەوا و ئەمانەیە. کێشەمان لەو شیرینیە ناهاوخواردنە ناهاوسەنگانەیە بەڕاستی. بەتایبەت بۆ مناڵان. ئیسە وەکو وتم بۆ مناڵانیش بەم شێوازە. ئێمە خواردنی مناڵمان بووە بە چی؟ خواردنی مناڵمان بووە بە یانی ژەمێکی خۆراکی بووە بە چپسێ. ژەمێکی خۆراکی بووە بە بووە بە با بڵێین پسکیتێک یا کێکێک یان ئەمە یا شیرینیەک ئەمە کێشەمان بۆ دروست دەکات چونکە یەک تەسەور کەن یەک یەک مەسەلەن جاری وایە نەستەلەیە 200 کیلۆ کەلەری تیایە ئێ 200 کیلۆ کەلەری کەری یەک دنیایە سێوەکە ئەگەر مناڵەکە لە جیاتی سێوێکی بێ. ئێمە گرفتمان لەمەیە بەڕاستی بۆیە ڕێژەی قەڵەوی هەم لە پێ وڵاتە لەوەی پرسیارکە باشە وڵاتە پێشکەوتووەکان بۆچی وا بەو شێوازەیە ڕێژەی قەڵەویان و کێش زیاییان بۆ زیاد بوو لەبەرئەوەی ئەو خواردنە سەریعەمە یەکەم ئەو خواردنە ناهاوسەنگانەمان هەیە دووەمیان ئەو خواردنە خواردنە کە ئێمەش ئێستا خەریکە چاوی لێکەین و ئەو خواردنە سەریعانە سەرمان تێ کردووە. بالضبط یەک پیتزایە تەقریبا نزیکی 600 700 کیلۆ کەلەریە. باش. ئێ خۆ بەس پیتزاکە ناوەستێ ئەڕوا بپسیەکیش لەگەڵا ئەکا. زۆر ڕاست. ئەنجا دوای ئەوە ئەکا بە 1000 کیلۆ کەلەری 1000 لە یەک ژەمێکا 1200 کیلۆ کەلەریەکە وەرئەگری. ئێ تۆ وەکو وتمان ئەم ئەم ناهاوسەنگیە تێکەدا یان تێک نایە؟ ئێ تێکیەدا. جا بێمەوە سەر لە بابەتی ها لە هاوینە لە هاوینە عەکسی زستانە وەک یانی مەسەلەن بۆ نمونە لە تۆ لە هاوینە ئیشی دەرەوەت زۆرترە ئێمە ڕۆینە دەرەوە بە هەندێک کەس هەیە سەفەرەکە هەندێک کەس هەیە مەلە ئەکا هەندێک کەس ڕوا بۆ وەرزش هەندێک کەس هەیە و عەفوم کە وەرزش هەندێک جارێک تاقەتمان نامێنێ بە بۆنەی گەرمیەکان لەوەیە بە بۆنەی ئەوەشە تۆزێ جوڵەمان کەم بێ بەڵام خەڵک سەفەر زیاتر ئەکا. چالاکی زۆرترە خەڵک. چالاکی زۆرترە outdoor ی زۆرترە واتا چالاکی دەرەوەی زۆرترە ئەوەی چ چالاک و شەوگاریش کورتە کە شەوگارت کورت بوو خواردنی شەوت کەمترە بەڕاستی بۆیە لەش لە هەندێ کەس لە زست لە هاوین هەندێ هەندێ کەس لە هاوینا سەرێکی کێشی دابەزێ. هەتا ڕێجیمیش کە لە هاوینا بیکەی باشترە وانیە دکتۆر؟ بەڵێ. باشە دکتۆر من پرسیارەکەم شکڵێکی تری لێ ئەکەم هەندێ کەس هەیە من هەر لەسەر بونیاد تۆزە پرسیارم هەیە چونکە ئەزانم ئەمە بۆ ئەمەیان کێشە نییە ڕەفیقم هەیە زۆر زۆر زەعیفە کێشێکی زۆر ڕێکی هەیە بڕوا بکە من وەکو نام خۆم منە بمە 150 کیلۆ کەچی ئەو هەر ئەخوا و هیچ کێشەشی نییە ئەمەیان چیە دکتۆر؟ ئەمەیان وەکو وتمان یەکەم ئیسە باسی تۆ بکەین یا باسی خۆم بکەم بەسەر من مەسەلەن من لەوانەم کە ئاو بخۆم قەڵەوە بم دکتۆر من و ئاری ئێستا من بۆ نمونە بە دڵی خۆم شتە خۆم و لەوانەیە قەڵەویش نەبم پێی بەڵام ئاری وانیە هەرچێ بخوا پێ قەڵەو بێ. تەواوە وەکو وتمان خاڵی یەکەم وراسە دەورەبینێ تۆ هەڵگری ئەو جینەی کە جینی قەڵەوی پێوترێ ئەمە یەکەم دووەم ئەو ڕێژەی ئەها ئێمە سوتانی خواردنمان باس کرد میتابۆڵزممان باس کرد با بڵێین سوتانی خواردن کۆمەڵێ فاکتەر هەیە کاریگەری لەسەر ئەو میتابۆڵزمە ئەکا هەرچەندە ئەمە توێژینەوەکان بەم شێوازە ئەڵێن ئەڵێن ئەگەر بێت و خواردنت هاوسەنگ بێ لە دواییە خواردنێکی هاوسەنگەکە ژیانێکی هاوسەنگ ئەویش ئەویش باشە بێتەوە واتە چی کاریگەری لەسەرەکا یەکەم عاملی با بڵێین فاکتەری وراسی دووەم کاریگەری لەسەر چیەکە کاریگەری ئەو هۆرمۆناتەی لەشت بەڕاستی کاریگەری لەسەر ئەوە ئەکا ئەو نەفەرانە سەیرەکەی ڕێژەی هەرسی خواردنیان بەرزە ڕێژەی سوتانی خواردنیان بەرزە خانەکانیان ئەها وتمان چەورێ قاوایەکان چەورە قاوایەکانیان زیاترە بۆیە سەیرەکەی زیاتر خواردن سەرفەکەن و زیاتر خواردن ئەسوتێنن زۆر باش ئەمە بابەتەکەی بوو لە هینا بۆ ئەوەی ئێمە معادلەکە یعنی با بڵێین ئەم هاوسەنگیە ڕاگرین زۆر ئاسانە هەندێک وەکو وتم خواردن هەندێک کەسێ کۆنترۆلی ناکە یعنی ئەوەیە کۆنترۆل ناکەم ناتوانم ناتوانم کۆنترۆلی کەم بەڕاستی ئەبێ ئیش لەسەر چی بکەی ئیش لەسەر ئەم ئەم دەفەی تری میزانەکە بکەی واتا تەرازۆکە کە سوتانی خواردنە ئەبێ ئیش کەی لەسەر ئەم بابەتەی ئەم لایە ئەم بابەتەی ئەم لا وەکو وتم کۆمەڵێ فاکتەر کاریگەریەک ئەویش ئەو یەکەمیان وەرزشە وەرزش تۆ تۆ ئەگە وەرزشیش نەکەی دانشی ئۆف ئیشت ئیشی ئۆفیست هەبێ بەس و وەرزشیش نەکەی بەڕاستی سوتانی خواردنت کەمە بێت باشە هەندێ شت هەیە هەندێ توێژینەوەی زانستی هەیە ئەم سوتانە ئەڵێ زیاد ئەکا باشە وەکو چی؟ وەکو مەسەلەن بۆ نمونە هەرچەنە کەمە زۆر زۆر کەمە یانی یانی بۆ نمونە زەنجەبیلە بۆ نمونە یانی سرکەیە بۆ نمونە خواردنی قاوەیەکە بە ڕێژەیەکی کافائینە کافاینێکی زۆرە ئەمانە یان چایەکی یانی. بەشێکە لە خۆراکی هاوسەنگ تۆزێ یارمەتی ئەدا بەڵام لە دواییە وزەکەیە. باش. لە دواییا وزەکەی ئەبێ وزە هاوسەنگ کەی لەگەڵ خواردنەکەتا هاوسەنگی نەکەی ئەبەدەن بەتەمای چی نەبی بەتەمای کێش کێش ڕێکی نەبی. کێش ڕێکی نەبی چونکە تۆ کە وزە و وزە مەوزوع بابەتەکە بەس وزەیە. باشە. بۆیە باشترینیان بەڕاستی ئەوەیە کە وزەکەت لە خۆراکێکی هاوسەنگ بێ لە هەموو خۆراکەکان بێ بەڵام ئاگادار بی کە لە هەفتەکەیا یان لە مانگکەیە کێشت زۆر زۆر باشە دکتۆر شتێکمان پێ بڵێ تۆ تۆزێک سەر لێ شێواوی دروست بووە لە لای ئێمەی هاوڵاتی پزیشکێکی بەڕێز پێمانەڵێ نانی بەیانی بە هەموو جۆرێک تەرک کەن زۆر خراپە یەکێکی تر پێمانەڵێ نانی بەیانی زۆر تەندروستە بیخۆن ئینجا تۆ پێمان بڵێ بزانین تەندروستە نانی بەیانی بیخۆین یان نەیخۆین و لە شەو ڕۆژەکە چەند ژەممان هەبێت باشە و ئەو قاپەی کە داشێنین لە چی و چی پێکهاتبێت بۆی کە کێشی لەشمان ڕێک بکەین؟ دەست خۆش دەست خۆش ئێمە بۆ ئەو قسەیە ئەگەڕێینەوە بۆ ناوەندە زانستیەکان ئەڕۆین بۆ ناوەندە زانستیەکان و زاناکان کتێبە زانستە دادەلانە من هەشت ساڵە خۆراکە خوێن ماجستێرە دکتۆرایە دبلۆمی باڵایە یعنی ئیتر بە تەلەبەی ماجستێر بە تەلەبەی دکتۆر زیاد لە 130 توێژینەوەی زانستیمان هەیە باوەڕیت بێ هیچ سەرچاوەیەکم هەتا ئێستا نەبینیوە نەمبینیوە بڵێ وەڵایی نانی بەیانی مەخۆ مەیخۆن نەیخۆن بە عەکسەوە ڕێکخراوی تەندروستی جیهانی دە هینی هەیە دە ڕێنمایی هەیە ئەڵێ don't skip breakfast نا واز لە نانی بەیانی نەیەنی بە هیچ شێوازێک پشتگوێی مەخەن. بۆیە نان بە تایبەت بۆ مناڵ بە تایبەت بۆ مناڵ ناکرێ مناڵ نانی بەیانی نەخوا بە هیچ شێوازێک بە هیچ شێوازێک بۆیە گرنگترین خواردن نانی بەیانی باشە بەڵام نانی بەیانی یان نانی نیوەڕۆ یان نانی ئێوارە هەموو دەزگاکانی جیهان ئەڵێ باشتر وایە پێنج ژەمی خواردنت هەبێ پێنج ژەم پێنج ژەمی خواردن پێ سیانی سەرەکی دوانی لە بەینە خۆراکەکان بەڵام ئێمە باسمان کرد و لە بیدایەتیش بەرنامەکەی ئێوەی بەڕێز باسم کرد بابەتەکە لەوەیە بەینی خواردنەکان چیە خۆی وەکو خۆت وتت ئەو سفرەیە کە دایەنەی بۆ مناڵەکەو چیە ئەی ئەو سفرەیە کە دایەنەی بۆ خۆت چیە ئەی خۆت چۆن ئەزانی کێشت بۆ دروست کێشت بۆ دروست بووە یان نا ئێمە ناوەستینەوە لە خواردن ئەبەدەن دەست ڕاناگرین لە خواردن زۆر خواردنەکەیە کە کێشەمان بۆ دروست دەکا بڕوا بکەن یعنی وەکو خۆت واتت کە تۆ سفرە سفرەکە ئەو سفرەی کە دایەنەی ئەگەر ئەگەر شەکرێکی ئاڵۆزی جوانی لەگەڵا بێ یعنی دانەوێڵەیەکی تەواوت لەگەڵا بێ. ئەگەر سەوزە و. ئەگەر سەوزە و میوەی جوانی لەگەڵا بێ، ئەگەر پرۆتینەکانی لەگەڵا بێ، چ ڕۆکیەکان بێ، چ گۆشتەمێنەکان بێ، بەڵام پرۆتین لەش کەمی پێویستە، وەڵڵاهی کەمی پێویستە، پرۆتین لەشی مرۆڤ 15% پێویستی بە 15%ی وزەکە پێویستی بە پرۆتینە، هەموو دەزگا جیهانەکان، وە چەورییەکیش کەممان پێویستە لە 25% مان پێویستە لە چەوریەکانی تر لە چەوریە تەندروستەکان وەکو چەرەسەکان بێ یا لە چەوری ڕۆنی خۆماڵەکان بێ یا لەوەکانی کە بێ ئەمە بەم شێوازەیە سفرەیەکی تەندروستە بەڵام تۆ ئەگەر ئەگەر بەیانی هەسای ئەگەر بەیانی هەسای یەک نانی گەورە و خوارد دوو نانی بازاری و خوارد بە خواردنێکی کەرە و خواردنێکی وزەیەکی زۆرەوە دوایی سەعات دە هەرچی پسکیت و پاقلەوە و شیرینی و ئەمانە و بە ناوی چێشتەنگاوە. نیوەڕۆیش دیسانەوە برنج و ساوەر و قەرەخرمان و گۆشت و نازانم چی و خوارد. ئێوارەیش هەمان شت هەتا شەو شەوە هەتا ئەخیر دەقە سەعات دوانزە نانت خوارد وەڵڵاهی ئەمە ئەمە کێشە زیاکە. بەڵام کە تۆ زانیت دەبێ مرۆڤ زیرەک بێ. کە تۆ زانیت لە مانگەکەیە. یەک تۆزێ گەدەو بۆ هینە بۆ دروست بوو ورگە بۆ دروست بوو باشە ئەوە بزانە شەکرت زۆرە هەر ئەوەنە گەدەو بۆ زانیت بێهێزی زانیت بێتاقەتی زانیت وزەت نییە تاقەتت نییە زانی گەدە و ورگە بۆ دروست بوو چەوریەکانی ورگت بۆ دروست بوو بزانە شەکرت زۆرە شەکرت لە چی زۆرە شەکرت لە نانە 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 با بڵین لە ئاردە سفرەکە دروستە بێ بزانە لە شیرینی و شەربەت و کولیچە و کێک و پاقلەوا و مەحەلەبی و کاسەر و ئەلدۆمی و مۆتە و نەستەلە و پسکیت و جبس و دۆندرمەکان ئەمانە و زۆر بێ وەڵاهی ئەمانە بەس کۆکەیتەوە دەرکەی لە خواردنەکەتا ژیانێکی و. خواردنێکی و سفرەیەکی باشە دکتۆر وەڵا دواین پرسیاری من هەرچەنە وتیشان کۆتایی بێت ئەمە یانی هیچ میللەتێک هەیە وەکو ئێمە سەوزە بخوا؟ من شتێکی خۆش ئەگێڕمەوە هاوڕێکم وتی دکتۆرێکمان بانگ کرد لە ئەوروپاوە گەڕابوو وتی نانمان دانا و یەک سەبەتە سەوزەمان دانا وتی تی ئێوە تووشی جەڵتە و بۆ قەڵەون پرسیاری لا دروست ببوو. ئەی وتی؟ وتی ئێوە تووشی جەڵتە ئەبن یان بۆ قەڵەون؟ ئێوە کە ئەوەنە سەوزە ئەخۆن لەوێ چڵچڵە بیستوومانە بە چڵچڵە ڕاستە ڕاستە. ئێمە ئەم هەموو سەوزەیەش ئەخۆین بەڵام بۆچی تەندروست نین؟ ئەی قسەکەی تۆ تەواوە ئێمە سەوزەکەمان تەواوە سەوزەکەمان موشکیلەمان نییە ئەیخۆین لەگەڵ خواردنەکەی ئەخۆین بەڵام بە چوار نانەوە بە سێ نانەوە یا بە قاپێکی برنجەوە لەگەڵ نانەکەیە لەگەڵ یەک دنیایە گۆشت و ئەمانەوە واتا وزەکەمان زیایە. بێگومان. وەڵڵاهی مامۆستا هاری بابەتەکە پەیوەستە بە وزەوە. وزەوە ڕێک وایە. ئا وزەی وزەی زیاد زیاد بخۆی کێشت سەرەکەوێ بەڕاستی. بە دڵنیاییەوە. ئەمە ئەوە پارێزگاری لە وزەکەو بکەی بەڕاستی کێشت لە هەمووی باشتر کەم خۆری دایم خۆر بین وەنیە دکتۆر؟ ئەوە و هە زۆر زۆر باشە. تەندروست خۆریش بین. بە دڵنیایەوە بزانی چی هەڵەبژێری بۆ خواردن. دەست خۆش بێ. دکتۆر ینی هەیە سعات دە نانی بەیانی خوا غەڵەتە ئەوە. دکتۆر ئەڵێ بە نانی بەیانی. نا نا غەڵەت خۆ. ئەبێ پێنج ژەممان هەبێ. ئەخە بەسا هەڵەسێ لە خەو نۆ و دە هەڵەسێ لە خەو نانی بەیانی ئەخوا و ئێوارەش ئەخوا ژەمێکی کەم کردوت باش نییە؟ ئەزانی بە موشکیلەکە چیە کاتێک کە تۆ نانی بەیانی وازی لێ دێنی ئێ نیوەڕۆ زۆر ئەخۆی ئەی برسیتە بێ ڕاستە ڕاستە ئەوەیە موشکیلەکە. دەستەکانت خۆش دەست خۆش بێ دکتۆر گیان زۆر سوپاس بۆ زانیاریەکانت ماندوومان کردی دەست خۆش.